هاونیشتمانانی بەڕێز، میوانانی خۆشەویست، خەڵکی بەشەرەف و شۆڕشگێری مەهاباد، هاوڕێیانی خەباتگێر، ڕێگام بدەن بە ناوی کۆمیتەی ناوەندی حزبی دێموکراتی کوردستانی ئێرانەوە بەخێرهاتنێکی گەرمتان لێ بکەم و بەختیاری و دڵخۆشی خۆم و هاوڕێیانم لە پێکهاتنی ئەم کۆبوونەوە مەزن و مێژوویە دەرببڕم. سپاسی هەموو خوشک و برایانی خۆشەویست و میوانانی بەڕێز دەکەم کە زەحمەتیان کێشاوە و لە شارەکانی دوور و نێزیکی کوردستان و ئێرانەوە بۆ بەشداری کردن لەم میتینگەدا لێرە ئامادە بوون. هەروەها سپاسی دانیشتوانی مەهابادی قارەمان دەکەم کە هەم بە بەشداریان لەم کۆبوونەوەدا و هەم بە میوانداریان ئیمکانی تەشکیلی ئەم میتینگەیان پێکهێناوە. سڵاو لە یادی شەهیدانی ڕێگای ئازادی ئێران و گەلی کورد کە بە خوێنی گەشی خۆیان ئەم ڕۆژە پیرۆزەیان بۆ ئێمە ئامادە کرد. سڵاو لە گیانی پاکی هەموو ڕۆڵە بەشەرەفەکانی گەل کە لە ساڵانی ڕەشی ئیستیبدادی پاشایەتیدا نیشانەی بەرزی فیداکاری و ئینسانییەت، نیشانەی زیندووبوونی گەل و سەمبۆلی درێژەپێدانی خەبات و تێکۆشانی نیشتمانەکەمان بوون. سڵاو لە برایانی فارس، ئازەربایجانی، بەلووچ، عەرەب، تورکمەن، ئاسۆری، ئەرمەنی، کەلیمی، هاوخەباتانی ئێمە لە شۆرشی ئێراندا. هاونیشتمانان، حیزبی دێمۆکراتی کوردستانی ئێران، حیزبی خۆشەویستی کۆمەڵانی خەڵکی کوردستان، پاش 32 ساڵ خەباتی نهێنی، ئەمڕۆ تێکۆشانی ئاشکرای خۆی دەست پێ دەکا. لە ماوەی ساڵانی فەعالییەتی نهێنیدا، ئەندامانی حیزبی ئێمە چ فداکارییەک کە نەیانکردووە، چ زەحمەتێک کە نەیانکێشاوە، چ تەنگ و چەڵەمەیەک کە تووشی نەبوون. حیزبی دێمۆکراتی کوردستان شەهیدی زۆر داوە، زیندانی زۆر بووە، ئەندامان و لایەنگرانی بەدبەختی و کوێرەوەریان زۆر دیوە، بەڵام حیزبی ئێمە بە پشتیوانی خەڵک ڕێگای خەباتی بەرنەداوە و ئێستاش سەربەرز و دڵنیا لە هێزی خۆی و هێزی بێ پایانی گەل بەرامبەر بە کۆمەڵانی خەڵک ڕاوەستاوە و پەیمان تازە دەکاتەوە کە لە دواڕۆژیشدا بۆ دابینکردنی مافی نەتەوایەتی گەلی کورد و بۆ پتەوکردنی رێژیمێکی دێمۆکراتی لە ئێراندا لە هیچ تێکۆشانێکی لە هیچ تێکۆشان و گیانبازییەک نەکشێتەوە. گەلی کورد بە هەق هەر چاوەڕوانی ئەوەیە لە حیزبی دێمۆکراتی کوردستان کە حیزبی پێشەوا قازی و شەهیدانی چوارچرا، حیزبی شەهیدانی فەیزوڵڵا بەگی، حیزبی شەهیدانی فەیزوڵڵا بەگی، مەلا ئاوارە، برایانی موئینی، شەریف زادە، مەحموودی زەنگەنە، نهۆ، وردی، حیزبی عەزیزی یۆسفی و سەدان شەهیدی کرماشان و سنە و سەقز و سەدان زیندانی قارەمانی هەموو ناوچەکانی کوردستانە. حیزبی دێمۆکراتی کوردستان پێکهێنەری کۆمەری مەهاباد، یەکەم حکوومەتی گەلی کورد لە تاریخی نوێی کوردستاندایە. یادی ئەو کۆمارە، سەرکەوتنەکان و دەستکەوتنەکانی ئێستاش لە بیر و ڕای کۆمەڵانی خەڵکدا هەر زیندووە. حیزبی دێمۆکراتی کوردستان حیزبی ڕاپەرینی چەکداری ساڵەکانی 1346 و 47 ە کە بە سەرکردەیی کۆمیتەی شۆرشگێری حیزبی حیزب هەتا دوا هەناسە و تا شەهید بوون لە ئامانجەکانی حیزب و لەگەڵ دیفاعیان کرد. حیزبی ئێمە لە ماوەی 25 ساڵ دیکتاتۆری ڕەشی هەمەڕەزاشادا لە دیفاع لە مافی گەلی کورد، لە قازانجەکانی ئابووری و کۆمەڵایەتی زەحمەتکێشانی کوردستان دریغی نەکردووە و ئەندامان و لایەنگرانی هەمیشە لە ڕیزەکانی پێشەوەی خەباتدا بوون. هەموو پێکەوە دەبێ تێبکۆشین جارێکی دیکە رێژیمی شا و هەر چەشنە ئیستیبدادێکی دیکە زیندوو نەبێتەوە. پاراستنی ئازادیە دێمۆکراتیەکان و دابینکردنی رێژیمێکی دێمۆکراتی راستەقینە لە سەراوسەری ئێراندا. زامنی ئەسلی بەرەوپێشچوونی شۆرش و دەستهێنانی مافی ڕەوای نەتەوایەتی گەلەکەمانە. بێ رێژیمێکی دێموکراتی ڕاستەقینە مافی گەلی کورد بە تەواوی دابین ناکرێ و و بێ دابین کردنی مافی نەتەوایەتی گەلی کورد رێژیمێکی دێموکراتی تاسەر پێک نایە. گەلی کورد وەک هەموو گەلانی دیکەی ئێران حەقی هەیە بە رەسمی پێ بگوترێ کە ستەمی نەتەوایەتی میراتی شوومی رێژیمی کۆنەپەرستی شا لە نێو دەچێ و شوێنەواری نامێنێ. دەبێ نوێنەرانی گەلی کورد لە مەجلسی موئەسسان و لە دانانی قانوونی ئەساسی تازەی ئێراندا بەشدار بن تا بتوانن مافی ڕەوای گەلانی ئێران و گەلی کورد لەم قانوونەدا بگونجێنن. تاوانبار کردنی گەلی کورد بە جیاوازیخوازی، تجزیە طلبی، گۆرانیەکی کۆنە. هەر وەخت گەلی کورد داوای مافی خوراوی خۆی کردووە، ئەم تاوانەیان پێ بەستووە. ئێمە لە کاتێکدا کە ئەم تاوانە بە تەوتئەی دوژمنانی شۆرش دەزانین و بە تەواوی ڕەدی دەکەینەوە، ڕادەگەیەنین کە لە سەرانسەری کوردستانی ئێران، دووپاتەی دەکەمەوە، لە سەرانسەری کوردستانی ئێران هیچ هێزێکی سیاسی جیاوازیخواز و تەجزیەتەلەب نییە و گەلی کورد بە تێگرایی داوای مافی نەتەوایەتی خۆی لە چوارچێوەی ئێراندا دەکات. ئەگەر دوژمنانی شۆرشی ئێران و گەلی کورد پێیان وایە ئەگەر دوژمنانی شۆرشی ئێران و گەلی کورد پێیان وایە کە بە سازکردنی تاوانی جیاوازی خوازی تەجزیە تەلەبی دەتوانن گەلی کورد ناچار بکەن حاڵەتی دیفاعی بە خۆیەوە بگرێ و داوای مافی ڕەوای خۆی نەکا زۆر بە هەڵە چوون. ئێمە مافی دانانی چارەنووسی خۆمان، حەقی تەعینی سەرنویشتی خۆمان دەوێ و بۆ ئەم مافە بە هەموو هێزمانەوە تێدەکۆشین. هاونیشتمانان، ئێستا کە لە ئێراندا هەلومەرجێکی شۆرشگێری شۆرشگێری پێکهاتووە، پێمان خۆشە ڕابگەیەنین کە دەوڵەتی شۆرشگێری مەرکەزی نابێ هەوڵ بدا ژاندەرمەری و شارەبانی بە شێوەی پێشوو لە کوردستان و لە سەرانسەری ئێران زیندوو بکاتەوە. ئیدارە و هەڵسوڕاندنی کاروباری ناوخۆی کوردستان دەبێ بە دەست خەڵکی کوردستانەوە بێ و هێزی ئیجرایی و هێزی ئیجرایی ناوەوە دەبێ پەیرەوی لە شۆراکانی ئینقلابی بکا کە لە شار و دێ پێک هاتوون. لە سەر ئەرتش نەزەرمان ئەوەیە کە ئەرتشی کۆنەپەرستی شاهەنشاهی دەبێ هەڵوەشێ و لە جێگای ئەو ئەرتشێ گەلی، ئەرتشی گەلی کە برای خەلک بێ و تەنیا ئەرکی دیفاع لە سنوورەکانی وڵات بێ دابمەزرێ. لە دواڕۆژدا نابێ رێگا بدرێ ئەرتش دەستدرێژی بەسەر خەلک بکا و ببێ بە گۆپاڵی دەستی دەوڵەت بۆ سەرکوتکردنی جووڵانەوەی خەلک. کوردستانی ئێران دەبێ لە حاڵەتی ناوچەیەکی میلیتاریزە نیزامی کراو بێتە دەر و ئەو پادگانانە کە بۆ دیفاع پێویستن دەبێ نێزیک سنوور بن نەک لە نێو شارەکانی کوردستاندا. خوشک و برایانی بەڕێز، شۆڕشی ئێران هەتا ئێستا هەنگاوێکی گەورەی هەڵێناوە، بەڵام ڕێگایەکی دووریشی لەبەرە. بۆ ئەوەی سەرکەوتنی تازە وەدەست بێنین یەکێتی و خۆڕێکخستنمان پێویستە. نابێ رێگا بدەین دوژمن لە نێوماندا رەخنە بکا و دووبەرەکی و ناکۆکی پێک بێنێ. نابێ رێگا بدەین هیچ چین و توێژێکی نیشتمانی دژی چین و توێژێکی نیشتمانی دیکە، عەشیرەتێک دژی عەشیرەتێکی دیکە هان بدرێ. نابێ رێگا بدەین دەستە و حیزبێکی سیاسی پێشکەوتوو هێزی خۆی بۆ کوتانی دەستە و حیزبێکی سیاسی پێشکەوتووی دیکە تەرخان بکا. با فێری دێمۆکراسی بین و تەمرینی دێمۆکراسی بکەین. کوردستان هەر وەک هەموو ئێران پاوانی هیچ حیزبێک و دەستەیەکی سیاسی تایبەتی نییە. با هەموومان بیروڕا و بەرنامەی خۆمان بخەینە بەرچاوی خەڵک و خەڵک ئازاد ئازادانە رێ و شوێنی خۆی هەڵبژێرێ. هەر چەشنە تێرۆری فکری دەبێ لە نێو بچێ و هیچ کەس لە بەر بیروباوەری خۆی نابێ بخرێتە ژێر فشار. لە سەر دۆستان و لایەنگران و ئەندامانی حیزبی دێموکراتی کوردستانە کە بیر و ڕا و بەرنامە و داخوازەکانی حیزبی ئێمە لە نێو کۆمەڵانی خەڵکی کوردستاندا بە شێوەیەکی دێموکراتی بڵاو بکەنەوە و پشتیوانی ئەوان بۆ لای حیزب ڕابکێشن. لەسەر ئەندامان و کادرەکانی حیزبی ئێمەیە کە بە هەموو هێزیانەوە بۆ بووژاندنەوە و دامەزراندنەوەی رێکخراوەکانی حیزبی تێبکۆشن و هەرگیز نابێ لە بیریان بچێ کە رێکخراو، کە تەشکیلات چەکی هەرە گرینگی ئێمەیە. ئەو چەکەمان پێ بێ هەموو قەڵاتێکمان پێ دەگیرێ. هاونیشتمانان، هاوڕێیان، میوانانی خۆشەویست، جارێکی دیکە بەخێرهاتنی بەخێرهاتن و پیرۆزباییتان لێ دەکەم. هیوام ئەوەیە کە گەلی کورد بە تێکۆشانی هەموو ڕۆڵە بەشەرەفەکانیەوە هەر بیروباوەرێکیان هەبێ و بە شان بە شانی گەلانی دیکەی ئێران لەم خەباتە مێژوویەدا سەرکەوێ. با بەرهەمی خەباتی شلگێر و یەکگرتووی ئێمە جمهورییەکی دێمۆکڕاتی ڕاستەقینە بۆ ئێران و خودموختاری بۆ کوردستانی ئێران بێ. بژی شۆرشی سەرانسەری گەلانی ئێران. سەرکەوێ خەباتی یەکگرتووی کۆمەڵانی خەڵکی ئێران لە ڕێگای دێمۆکراسی و سەربەخۆییدا. سەرکەوێ خەباتی گەلی کورد لە ڕێگای خودموختاری کوردستانی ئێراندا. سڵاو لە حیزبی دێمۆکراتی کوردستانی ئێران، حیزبی خۆشەویستی گەلی کورد.